گۆران عەبدوڵڵا پەیامنیرمان لە بەغدادا لەگەڵمان دەبێت گۆران دێمەلات دوایین لێدوانی وەزیری دارایی عێراق چی بوو لەبارەی ناردنی مووچەی فەرمانبەرانی هەرێم شوان یعنی ئێمە دوو بەشەگرێتەوەم پرسیارەی تۆ سەبارەت بە مووچەی فەرمانبەرانی هەرێم لە بەشی یەکەم ئاوجەختی لەوە کردۆتەوە یاخود دڵنیاییەوەی داوە بە لیژنەی دارایی پەرلەمانی عێراق ناردنی 680 ملیار یاخود ناردنی پارە تا هەمواری یاسای بوجە تەواو دەبێت لەلایەن عێراقەوە بەردەوام دەبێت و لە دوای هەمواری یاسای بوجەشەوە کەوێتەوە سەر بەند و یاساکانی یاساکە و پێوەست بە ناردنی یەکەم 680 ملیاریش کە لە ئەنجومەنی وەزیرانەوە بڕیاری لەسەر درابوو و ئاماژەی بۆ کردو تاوەکو ئێستا حکومەتی هەرێم بەیانات یاخود زانیاریەکان یاخود حیساباتی بۆ ئێمە نەناردووە بۆی کە ئێمە بتوانین ئەم 680 ملیاری بۆ خەرجکەین و خۆش دەزانی یعنی ئەمڕۆ لەناو وەزارەتی دارایی عێراق پرۆسەی تەمویلی خود پارەدارکردن دەستی پێکردووە پێویستە هەرێمی کوردستانیش بە زووی هەم میزانی مڕاجعەی ڕابردوو ئەم حیساباتی مانگی داهاتوو ئەم 680 ملیاری کە وەری دەگرێت چیدا خەرجی دەکا بینێرە بۆ وەزارەتی دارایی بۆ ئێوانش بەرمەبنای ئەو حیساباتە بتوانن 680 ملیارەکان بۆ خەرج بکەن و جوالەوە شوان ئەگەر کاتێ بە پێوست بە دادگای فیدراڵیەوە ئێستا هەوڵەکان چڕ بوونەتەوە بۆ ئەوی کێشەی مووچەی فەرمانبەران بە تەواوەتی چارەسەر بکرێت لە لایەکەوە دادگا فشاری زۆر دەکا لەانە عێراقەکان و لە ناویشیدا نەوەی لە ڕێگەی پەرلەمانەوە ئێوێت ئەم بابەتە یەکلایی بکاتەوە دوای واژۆی 119 پەرلەمانتاری کۆ کردەوە و لەگەڵ یا سەرۆکوەزیرانی عێراق ڕەزامەندی لەسەر داواکەی نەوەی نوێ داوە بۆ ئەوی مووچەی فەرمانبەران لە بەغدادەوە دابەش بکرێت و ئابێ هەردوو حکومەتیش پێوەی پابەند بن ئەگەر لە یاسای بوجە جێگیر بکرێت.